کاکە مالیکی خۆشەویست و کاکە میرانی خۆشەویست بۆ نیاز بەسڕی و هەموو خۆشەویست. ئای پڕ پڕ لە غەم و ژانە وەرە سینە ماڵ دڕن. ئای لە داخی ئەو دۆستانەی لە شێوەی مەعری سڕن، چاوم پێیان دەکەوی دایم بێدەنگ و کڕن، بێ ئەوەی هەستی پێ بکەم دەمفرۆشن دەمکڕن، نازانم بۆ بەعزێ کەس بۆ هێندە لە من پڕن، برادەری هاوڕۆکە کوانێ جێگای باوەڕن، بەرەو ڕووت پێ دەکەنن لەگەڵت گەرم و گوڕن، پاش ملەش پێت دەوەڕن لە شێوەی سەگی دڕن، نەعلەت دەکەم لەوانەی هیچ و پوچ و دەمشڕن، بەعزە کەسێ حەز دەکەن بمکوژن و بمبڕن، دەزانم واز نایەنن هەرچی و پەرچی و منزڕن، حەز دەکەن ئاماز یاخی لە هەموو شتێ دابڕن، بۆ مالیک و میرانی ئەشهەد و شێرە کوڕن، بۆ یوسف و بۆتانی ئەوشۆ بۆ مەعت و شڕن. ئای زەمانە وای لێ کردم پەرێشانم واز وە واسم. ئای گەر نمازاکە شێخە ئیدی دەمرم خلاسم، ئیمشەویان دڵم پڕە تەواو پەست و کەساسم، حەز دەکەم بە تەنیا بم نامەوێ کەس بناسم، لە داخی ئەو دۆستانەی بە خراپەت دەکەن باسم، من یەک عادەتم باشە خۆم بە کەس هەڵناسم، دوژمنی کەسی دووڕوو ئینسانی یارە پاسم، ڕێزی گشت خەڵکێک دەگرم لا نادەم لە قیاسم، یوسفی خەیلانی زۆر لە مێژە دەیناسم، شێخەی مامە سوارەی دەیڵێم کەلیمەی خاسم، بەندی بۆتان ماتۆڕیم لەعنادەم لە قیاسم. ئای ئەمشەویان دڵم پڕە واز دەکەم بڕۆم لێوێرەوە. ئای بەجێت دێڵم مالیک ژان دەڕۆم بەخوام بسپێرەوە، هەست بە غەریبی مەکەو کەسم لە دوا مەنێرەوە، هەینە لە من دوورکەوە بەبێ من خۆش ڕاوێرە، غەمبار مەبە باوانم من دڵم لە غەم تێرە، لە داخی بێوەفاکان ژیانم سەرەو ژێرە، دۆستاتی هەموو کەسکا بەڵام مناڵمەم ژێرە، ئەگەر درۆیە قسەم ئیشەڵڵە چاوم کوێرە، دۆستی کەسی وابوویمە گەر باسی کەم لەم دێرە، کەس بە سەگیش ڕایناگری ئیلا لەسەر مشێرە، بۆ مالیک ماتۆڕی مەشهورە لەو هەولێرە، میرانی هەولێری دەیناسم سەر چاوتێرە، شادی نیاز مسڕیە و پێ و قەدەمی بەخێرە، نەخۆشیە و یوسفەی هاوشۆهاتی مەیێرە، بەندی بۆتان ماتۆڕیا بە بەندان دەکەم ژێرە، یوسفی خەیلانی بۆی دەڵێم ئەم چەندێرە، شێخەی مامە سوارەی بە بەندان دەکەم ژێرە، ئەو یوسفەی شورتاوەی هەڵنایە دڵی شێرە. ئای بێزارم زۆر بێزارم بێزارم لەو ژیانەی حەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو جیهانەی بڕۆم بۆ دنیای دیکە نەمێنم لەو وێرانەی لە مێژە نەفرەت دەکەم لەو زروف و دەورانەی شەو و ڕۆژێ سەرمەستم دانیشتوم لە مەیخانەی لە داخی برادەر و لە داخی ئەو زەمانەی برادەر من وازانی کوڕی ڕۆژی تەنگانەی. نەمدەزانی نامەردی دەشکێنی ئەو پەیمانەی نەعلەت دەکەم لەو دۆستەی ئەمنی دا بە بێگانەی تازە دۆستاتی ناکەم سەری لا لەو ئاسمانەی بێ بەڵا بێ مالیک بۆ خۆی و ئەو دۆستانەی چاوەکانی ماز دەکەم شادی ئەو کاک میرانەی بۆ نیاز مسڕیە قەت نایدەم بە بێگانەی یوسفی شورتاوەی خۆشی ئەو کاک بۆتانەی لەگەڵ یوسف خەیلانی دڵخۆش بێ لەو ژیانەی شێخەی مامە سوارەی باڵ دەگرم وەک پەروانەی. ئای بێ وەفا لە دەست دێوە بڕوا بکەن زەرگم کون بوو لە دەستی بێ وەفایان ژیانم سەراو بن بوو. ئای لە دەستی بێ وەفایان ژیانم سەراو بن بوو ڕۆژی خۆش نابینمەوە خۆشی لە چاوم من بوو ئەو کەسەی هەموو کاتێ شەو و ڕۆژ لەگەڵ من بوو من وامزانی براینە بەڵام دەرچوو دوژمن بوو نەعلەت دەکەم لەو دۆستەی لەگەڵ ما درۆزن بوو لەگەڵ ما درۆزن. ئای دنیا بۆ کەس نامێنێ بە خوداوەندی تەنیا و تاک هەمووی دەڕوا و جێی دێڵێ پاشا و وەزیر و مەلاک. ئای لە ناو میللەتی کوردا نابینم ئاسۆی ڕووناک لە سەری چ خۆڕایی دەڕوا و دەڕژێ خینی پاک چەند منداڵە تیم کەوتن مانەوە بێ باب و داک با بەس بێ هەتا ئێرە هەتا کەی ڕاکە ڕاک بێزارم لەو ژیانەی هێندەیان کردم هیلاک لە ماڵێ دادەنیشم مات و غەریب و غەمناک زەمانەی نامەردانە تووشت نایە کەسی چاک هەتا نامەردێ دەمرێ سەدان مەرد دەستنە ژێر خاک بۆ مالیک ماتۆڕیا هەڵکەوتووە مەرد و چاک گەر میرانی لەبیر کەم بمرم و بچمە ژێر خاک. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو زەمانەی دەو سەیرم پێ دەکەمە عەوم من لەوە موژانەی دەو. ئای سەیرم پێ دەکەماوم من لەو هەموو ژانەیدا خەڵکی دۆستاتیت دەکەن لە کاتی فەرعانەیدا کەس بە هاوارت نایێ لە وەختی تەنگانەیدا هیچ دڵسۆزە شک نابەم لەناو ئەو جیهانەیدا هەزار نەعلەت لەو دۆستەی ئەمنی بە بێگانەیدا تازە دۆستاتی ناکەم سەری لەو ئاسمانەیدا بۆ مالیک و میرانی شێرن لەو مەیدانەیدا سەعدی خدر بەجیر دڵخۆش بێ لەو ژیانەی.